آیا نوێش قەزا کرێتەوەیان نا لە مشا عولەماکان ئەبن بە دوو بەشەوە یەکەمیان زۆربەی زۆرینەی عولەماکان ئیجماعی عولەما جمهوری عولەما زۆربەی هەرە زۆری عولەماکانی ئەم دینە ئەفەرمۆن نوێش کە چوو قەزاکردنەوەی هەیە قەزاکردنەوەی نوێش هەیە ئەفەرمون ئەگەر کەسێ نوێژ قەرزار بوو ئەبێ نوێژەکانی هەمووی قەزا بکە و بیگێڕێتەوە تەنانە دیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ ئەگەر کەسێ نوێژی چوو بوو قەرزاری نوێژ بوو ئەبێ جگە لە نوێژە سونەتەکانی پێش و دوای نوێژە فەرزەکان نابێ سونەتەکانی تر بکە هەر دەبێ نوێژەکانی قەزا بکاتەوە چونکە ئەم عولەمایانە ئەفەرمون نوێژ قەزاکردنەوەی هەیە بەم بەڵگە و دەلیلانە یەکەمیانە فەرمون ڕۆژێکیان نافرەتێ کاتە خزمەت پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم وتی ئەی پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم من دایکم مردووە و وەفاتی کردووە حەجی بۆ نەکراوە دەیویست حەج بکا ئایا دروستە من لە جیاتی دایکم حەجەکەی بۆ بکەم زۆر حەزەکەم ئەگەر بکرێ من حەجەکەی بۆ بکەم پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم فەرمۆی پێشەوەی وەڵامت بدەمەوە با پرسیارێک لێ بکەم ئایا ئەگەر دایکت ئەگەر باوکت قەرزاری خەڵک بوایە قەرزەکەت بۆ ئەدایەوانێ وەتی بەڵێ پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم واللهی قەرزەکانم بە جوانی بۆ ئەدایەوانێ پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم فەرمۆی فەقدوا الله فالله ئەحەق بالدەین دەی قەرزی خواش بدەرەوە چونکە قەرزی خوا لە پێشترەوەیە جا ئەم عولەمانە فەرمون نوێش حەقی خوایە ڕۆژ و حەقی خوایە حەج حەقی خوایە هەر کەسێ نوێژی چووە ڕۆژووی چووە حەجی چووە ئەبێ بیکاتەوانێ و بیجێڕێتەوانێ بۆیە نوێژیش حەقی خوایە دەبێ بژێردرێتەوانێ دووەمیان ئەم عولەمانە ئەفەرمون نوێش قەزاکردنەوەی هەیە چونکە پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم لەگەڵ سەحابە بەڕێزەکانیدا لە غەزای خەندقا غەزای خەندق مەعلومی بەڕێستانە ئەوە بوو کە پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم لەگەڵ سەحابەکانە چاڵیان لێدا بە دەوری شاری مەدینەدا چونکە کافرەکان نیازیان نەبوو بدەن بەسەر شاری مەدینەدا و لە ناویان بەرن موسڵمانەکان بەڵام پێغەمەر سەڵە الله عليه وسلم لەگەڵ سەحابەکان بۆ خۆیان چاڵێکیان بە دەوری مەدینەدا لێدا بۆیە ئەسپەکان و کافرەکان بەخوایان و ئەسپەکانیان ئەو نەتوان بپەڕنەوانێ ئەفەرمێ زۆری لاک بوون زۆر ماندوو بوو هەموو سەحابە ئیشیە کرد لە شیان تەپوو تۆزاوی بوو سەر و ڕوخساریان هەمووی تەپوو تۆزاوی بوو بانگی مەغریبی دا ئیمامی عومەر هاتە خزمەت پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم وتی ئەی پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم واللهی ڕۆژ ئەوە بوو نوێژی عەسرم کرد خەریب و نوێژی عەسرەکەم بچێ پێغەمبەر سەڵە الله عليه وسلم یەکسەر فەرمووی شەغەلونا قاتەلەهم الله ئەی خوابیان کوژێ و لە ناویان بەرێ خۆ ئێمەش نوێژی عەسرمان نەکردووە وەڵاهی ئەوەندە مەشغوڵیان کردین بەوەی مەشغەڵەت و بێ چاڵەڵکەن نەوانێ ئاگامە لە نوێژی عەسرەکەمان نەما خۆ نوێژی عەسرەکەمان چووە کاتکەیە بانگی مەغریبی داوە بۆیە فەرمون پێغەمەر سەڵە الله عليه وسلم لەگەڵ سەحابەکانە نوێژی عەسری قەزا کردەوانێ و پاشان نوێژی مەغریبەکەشی کرێ دووەمیان ئەفەرمون پێغەمەری خوا سەڵە الله عليه وسلم لەگەڵ کۆمەڵێ لە سەحابەکانە لە غەزای خەیبەرە کە شەڕ بوو لە دژی جولەکەکان ئەفەرمون لەو کاتەدا پێغەمەر سەڵە الله عليه وسلم لەگەڵ سەحابەکانە زۆری لاکوومان دوو بوون بۆ نوێژی بەیانی خەبەریان نەبووە کاتێک کە خەبەریان بەوە دنیا هەتاو هەتەواو بە تەواوەتی دەرکەوت بوو ساعت هەشت و نۆی بەیانی بوو ئەفەرمون پێغەمەر سەڵە الله عليه وسلم لەگەڵ سەحابەکانە نوێژی بەیانی و سنەتەکەی پێش نوێژی بەیانیشیان بە قەزا جێڕایەوانێ سێیەمیان ئەفەرمون کۆمەڵە لە سەحابەکان لە غەزای بەنی قورەیزەدا ئەچون بۆ شوێنێک وتیان با نوێژی عەسرەکەمان نەکەین بگەین تا گەینە ئەو شوێنە ئەفەرمێ کاتێک گەیشتنە ئەو شوێنە بانگی مەغریبی داوە یە نوێژی عەسر نەماوە دەفەرمون ئەم کۆمەڵە سەحابەیە نوێژی عەسریان بە قەزا جێڕایەوانێ و ئەمجا نوێژی مەغریبەکەشیان کرێ کەواتە بەم بەڵگە و دەلیلانە ئەفەرمون هەر کەسێ نوێژی چوو بێ ئەبێ قەزای بکاتەوە بیجێڕێتەوە هەموو ئەم بەڵگە و دەلیلانەش لە سەحیحی بوخاری و مسلیما هاتووە دووەمیان هەندێکی تر لە عولەماکان کە کەمینەن بەڵام ڕێیان بەهێزتر و بەقوەترە
ئەفەرمون نوێژ هەر کەسێ نوێژی چوو قەزا ناکرێتەوە. ئەفەرمون قەزاکردنەوەی نوێژ نییە، بە هیچ شێوەیەک نوێژ ناجێدرێتەوە لە کاتی خۆی ترازا، چونکە ئەفەرمون خوای گەورە لەو قورآنەدا فەرمێ: إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. إمن نجمان فرز كردو لسر مسلمانان لكاتك دياري كراي خويدا لو كاتبت رازين نجك كاتي نامني هروكو چون لپیش دا كنجك كاتي نات بين ناكري كاتك شي بسر چون نجك تواو ناكري. أفرمون خوا خوي فرميتي إما نجمان فرز كردو لسر همو مسلماني چي جنيان پياو کجیان کور لە کاتێکی دیاری کراوە لە کاتەکەی ترازا نوێژەکە تەواو ناجێدرێتەوانێ. دووەمیان نەفەرمون نوێژ قەزا ناکرێتەوە لەبەرەوەی پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم فەرموویەتی: ئەسەڵاة لیوەقتیها، نوێژە بێ لە کاتی خۆیدا بکرێ. ناکرێ کەسێ سەعات دە و یانزەی بەیانیە چێ بۆ سەفەرێ بڵێ وەڵا من نوێژی نیوەڕۆکەم چونکە هێشتا کاتی ناتووە. ئەفەرمون کە بوو بە سەعات چوار و پێنجی ئێوارەش کاتی نوێژی نیوەڕۆ نەماوە، ناکرێ نوێژەکە لەو کاتەدا بکرێ، هەروەکو چۆن لە پێشدا ناکرێ. بۆیە فەرمون نوێژە بێ لە کاتی دیاریکراوی خۆیدا بکرێ. جێرانەوە و قەزاکردنەوەی بەی شێوەیەک لە دینانیە، بەڵام ئەم عولەمانا فەرمون هەندێ حاڵەتی تایبەت هەیە کە پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم بۆی ڕوون کردووینەتەوانێ و ئەفەرمێ: من نام عن صلاة ئەو نەسیەها فەلیەتی حەیثما ذەکەرەها. ئەفەرمێ گەر کەسێ نوێژی لەبیر چوو یان خەبەری نەبووانێ، ئەوە هەر کاتێ لەبیری هاتەوانێ و کە خەبەری بۆوە با نوێژەکەی بکا. هەروەها عولەمانا ئەفەرمون ئەو کاتێک کە پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم لە غەزای خەندەقا کە چاڵیان لەگەڵ سەحابەکان بە دەوری مەدینەدا لێ ئەدا بۆی کافرەکان بە خۆیان وەسپەکانەوە نێنە ناو مەدینە، ئەفەرمون چاڵیان هەڵەکان هەموو مەشغول بوون لە شیان تەپو تۆزاوی بوو. بانگی مەغریبی دا ئیمامی عومەراتە خزمەت پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم، وتی ئەی پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم، واللهی خەریب و نوێژی عەسرم چێ ڕۆژ ئەو بوو نوێژی عەسرەکەم کرد. ئەفەرمێ پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم فەرمۆی: شەغەلونا قاتەلەهم الله، ئەی خوا بیان کوژێ و لە ناویان بەرێ. واللهی خۆی ئێمەش نوێژی عەسرمان نەکردووە، لەبیریان بردینەوە، لەبیرمان چووە، ئەوەندە مەشغول بوون بە چاڵەڵکردنەوە. جامع علەمانا فەرمون ئەمە پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم لەگەڵ سەحابەکانە لەبیریان چوو، بۆیە کاتێک کە بانگی مەغریبی دابوو نوێژی عەسریان بە ئەدا کرد، قەزایان نەکردەوانێ. ئەفەرمون ئەو نوێژەی لەوێ جێڕایەوانێ کردی پێغەمەر سەڵ الله عەلەیهی وەسەلەم نەیجێڕایەوە، قەزاشی نەکردەوە، بەڵکو بە ئەدا کردی، چونکە خۆی فەرموویەتی هەر کەسێ نوێژەکەی لەبیر چووکە لەبیریاتەوە بیکا. دووەمیانە فەرمون کاتێک کە پێغەمەر سەڵ الله عەلەیهی وەسەلەم لەگەڵ سەحابەکانە لە غەزای خەیبەرا کە بۆ نوێژی بەیانی خەبەریان نەبووەوە، کاتێک کە خەبەریان بۆوانێ دنیا تەواو گەرم بوو بوو ساعتەشت و نۆی بەیانی بوو، ئەفەرمون نوێژەکەی بەیانیان کە کرد بە ئەدا کردیان، بە قەزانەیان کرد، نەیان جێڕایەوە، بە قەزانەیان کرد، هەر نوێژەکەیان بە ئەدا و بە حازر کرد، چونکە خۆی فەرموویەتی پێغەمەر سەڵ الله عەلەیهی وەسەلەم ئەگەر کەسێ خەبەری نەبووانێ هەر کاتێ خەبەری بووە با نوێژەکەی بکا. سێمیانە فەرمون ئەو کۆمەڵە سەحابەش کە لە غەزای بەنی قورەیظەدا نوێژی عەسریان نەکرێت تا گەیشتنەوێ کاتێک گەشتنە شوێنی مەبەس بانگی مەغریبی دابوو، ئەفەرمون ئەوە ئەو سەحابانە نوێژی عەسرەکەیان بە ئەدا کرد، قەزایان نەکرد، چونکە خۆ سەحابە هەر بە گاڵتە نوێژەکەی نەکردووە، مەترسیان نەبووەشت، مەترسیان لەسەر بۆ، بۆیە گەیشتنەوێ ئەمجا نوێژەکەی عەسریان بە ئەدا کرد و قەزایان نەکردەوانێ. هەروەها ئەفەرمون کەواتە پێغەمەر سەڵ الله عەلەیهی وەسەلەم فەرموویەتی ئەگەر کەسێ لەبیری چوو نوێژەکەی بکا، بۆ کەسێ لەبیری چێ نوێژەکەی بکا، بەڵێ جاری وهەیە تۆ سەعات یانزە و دوانزەی شەوە لەبیری چوو نوێژ عیشاکەت کەی، لەبیرت دێتەوە سەر ڕاپەڕی لە شوێنی خۆ لە ناو جێگاکە دێتە دەرەوە، کورە خۆ نوێژی عیشام نەکردووە، ئەمجا نوێژی عیشاکە دەکەی. ئەگەر کەسێ لەبیری چوو، لەبیری هاتەوە با یەکسەر نوێژی نوێژەکەی بکا. ئەگەر کەسێ خەبەری نەبووانێ، ئێوارە خەوتووە بەنێتەوەی بەیانی خەبەری بێتەوە بۆ نوێژ، بەڵام بەیانی خەبەری نەبووتەوانێ، ئەوە با نوێژەکەی یەکسەر بکا بە ئەدا بە حازر. بەڵام ئەوە نا کەسێ تا سەعات دوو سێی شەو خەریکی
موبايل وفيسبوك وانترنت وأواني وخمو رجع أو كاتانا أخوي وخبرنا بيتوا أنجاب لي ولا خبر من بوتوا ساعات دي بياني خبر يا بيتوا أنزي بياني خبر يا بيتوا بلين يجرى كم يكسر قزاء كم أواني نا أو بو كسيكا كخوت بي زو نيتي يبو بيان نيجرى كي بكا بياني كخبرين بواني أو أن يجرك يكسر بأداكا نايجر تواني بلان بيشي مروجشي نبي هروها فرمون فرمويت يقر كسي بأقابو بيوش كوت هواها رجع وابو أبو ريتو بيوش بي كاتب خبر دي تواني بانغي عشايا ونيجي مغرب نما وبانغي عشاي داوا أفرمون أو نيجي مغرب كي بأداكا وقزاينا كاتوا كواتم علماء فرمون أقر كسي لبيري تشو باشان لبيري هاتوا کسی خویلی کوت بود دعای به خبرات و کسی به هوشی بسره دعای به هوشات و نه نجکی به ادا کا و با حاضر قضای ناکا توانه ام علما نفر میان نش قضا کرنا و نیا بلام ام حالت انا هي ک پیغمبر خوا صلی الله علیه و سلم رونی کلو توا من اون دی خوم لی حالی بو من ری امان به بهستر و با قوت رزانم خواش خوی زانه بسره مشتکانه و